میهرەبان سڵاوتان لێبێ قوتابیان ئێمە لەوانەی ڕابردوو باسی هاوکێشەی لێکەوتمان کرد لەو وانەیەدا تێبینێکمان هەیە بۆ دۆزینەوەی خاڵی لێکەوتی ئاسۆیی ئەگەر باسی خاڵی لێکەوتی ئاسۆیی کرد بزانین چۆن خاڵی لێکەوتی ئاسۆیی دەدۆزینەوە ئەم هەنگاوانە دەکەین یەکەم سەرەتا داتاشراوی نەخشەکە، F فەتحە، دەدۆزینەوە، ئاگادار بە داتاشراوی نەخشەکە دەدۆزینەوە دووەم، داتاشراوەکە یەکسان دەکەین بە سفر واتە F فەتحەی of x یەکسانە بە سفر، پاشان نرخی x دەدۆزینەوە ئەگەر هەبوو. سێیەم، نرخی x لە نەخشەکەدا F x دادەنێین بۆ دۆزینەوەی خاڵی لێکەوتی کە بریتیە لە x و y. واتە ئەگەر نەخشەکە باسی لێکەوتی ئاسۆیی کرد کە ئەمە لێکەوتی ئاسۆیی لە بۆ چەماوەی نەخشەیەک بکێشین ئەو حەتمەن لاری دەبێتە سفر کە لاری سفر بوو کەواتە داتاشراوی یەکەمی نەخشەکە یەکسان دەکەین بە سفر نرخی x دەدۆزینەوە کە نرخی x مان دۆزیەوە لە نەخشە ئەسلیەکەی دادەنێن و لە F x ەکەی نرخی y دەدۆزینەوە ئەو خاڵە بریتە لە خاڵی لێکەوتی نەخشەکە کە بەم وەرزەی لێکەوتی ئاسۆیی هەبێت لە ڕاهێنانی 53 تا 55 دەڵێ ئەو خاڵانە دیاری بکە ئەگەر هەبوو کاتێک نەخشەکە لێکەوتی ئاسۆیی هەبێت یانی مەرج نیە هەموو نەخشەیەک لێکەوتی ئاسۆی لێرە دەرێ ئەو خاڵانە دیاری بکە ئەگەر هەبوو ئێستا بینە پرسیاری 53 دەرێ نەخشەی F x یەکسانە بە x توان چار کەم هەشت x توان دوو کۆ دوو بزانین ئایا ئەو خاڵانەی کە لێکەوتی ئاسۆییە لە بۆ ئەو نەخشەیەی چمان هەیە لێرە دێین چ دەکەین سەرەتا سەرەتا دێین داتاشراوی نەخشەکە وەردەگرین داتاشراوی نەخشەکە دەکاتە چار x توان سێ کەم 16 x داتاشراوی دووش گوتمان سفرە لەبەرئەوەی لێکەوتی ئاسۆیی هەیە دەری لێکەوتی ئاسۆیی لێکەوتی ئاسۆیی کەواتە داتاشراوی نەخشەکە یەکسان دەکەین بە سفر باش کە داتاشراوی نەخشەکە یەکسان کەی بە سفر واتە چار x توان سێ کەم 16 x یەکسانە بە سفر لێرە ئەوەی چۆن شکار دەکەین ئەم هاوکێشەیە چار لەگەر x ێک هاوبەشە هاوبەش وەردەگرین لێرە لە بەینی چار x توان سێ و 16 x چار x هاوبەشە دەبتە x توان دوو کەم 16 x دابەش چار x ئەویش دەکات چار یەکسانە بە سفر لێرە ئێستا دەڵێن چار x یەکسانە بە سفر یان x توان دوو کەم چار یەکسانە بە سفر ئەوە چارەکەی بینە ژێر دەکات سفر لەسەر چار هەدەکات سفر ئەوە یەکەچان خاڵەکە ئەوی تریشیان یان x توان دوو ئەگەر چارەکەی بین ئەودی یەکسانە بە چار کەواتە x دەکاتە موجەب سالب ڕەجی بدەینێ دەکاتە موجەب سالب دوو کەواتە ئەو سێ خاڵەمان هەیە کەواتە لێرە یان دەشتوانی شیتەڵی بکەی بکەی x کۆ دوو x کەم دوو هەردووچیان وەڵامەکەی دەکاتە موجەب دوو هەروها سالب دوو لێرە سێ خاڵمان لە بۆ دەرچوو قوتابیان لێرە ئێستا ئەگە y ەکەی بدۆزینەوە کاتێک x یەکسان بی بە سفر و کاتێک x یەکسان بی بە دوو و هەروەها کاتێک x یەکسان بی بە سالب دوو دەین زانین چەند خاڵی لێکەوتمان هەیە دەین دەرین F ی سفر لە نەخشە ئەسلەکەی دادەنینەوە کە F x ەکەیە کە x توان چار کەم هێک هەشت x توان دوو کۆ دووە لێرە دایدەنین دەکاتە سفر توان چار کەم هەشت جاران سفر توان دوو کۆ دوو ئەوە دەکاتە دوو کەواتە خاڵی یەکەم بریتە لە سفر و دوو ئەوە خاڵەکی لێکەوت کە لێکەوتی ئاسۆیی هەیە لەو خاڵەدا لە سفر و دوو ئەگەر ئەو جارە دووی دانین لە نەخشەکە F ی دوو دەکاتە دوو توان چار کەم هەشت جاران دوو توان دوو کۆ دوو دوو توان چار دەکاتە 16 16 کەم هەشت جاران چار ئەویش دەکات 32 کۆ دوو زۆر باشە ئێستا 16 کەم 32 بکەین دەکات سالب 16 کۆ دوو بکەین دەکات سالب 14 کەواتە خاڵەکەمان بووە چەند و چەند بووە دوو و هەروەها سالب 14 ئەوە ئەگەر x چەند بی ئەگەر x دوو بی بین ئەو جارە ئەگەر x سالب دوو بی بە هەمان شێوە دەرین F ی سالب دوو F ی سالب دوو دەکاتە چەند دەکات سالب دوو توان چار کەم هەشت جاران سالب دوو توان دوو کۆ دوو لێرە دیسان سالب دوو توان چار دەکاتە موجب شازدە ئەوەشان هەشت جاران چار دەکات 32 کۆ دوو شازدە کەم 32 بکەین دەکات سالب شازدە سالب شازدە کۆ دوو بکەین دەکات سالب چاردە کەواتە خاڵەکەمان بریتیە لە سالب دوو سالب چاردە کەواتە ئەو سێ خاڵەمان هەیە سێ خاڵ لێکەوتی ئاسۆی تێدایە سفر و دوو و هەروەها دوو سالب چاردە و هەروەها سالب دوو سالب چاردە ئەوە سەبارەت بە پرسیاری 53 پرسیاری 54 دەرێ F x یەکسانە بە یەک لەسەر x توان دوو ئەو لە ئاشنابوون لە 2014 2015 و پرسیارش هات بووە ئایا خاڵەکانی لێکەوتی ئەو نەخشەیە کە لێکەوتی ئاسۆیی هەبێت چەندە لێرە دێین چ دەکەین دێین سەرەتا داتاشراوی نەخشەکە وەردەگرین داتاشراوی نەخشەکە گوتمان ئەگەر نەخشەکەمان لە جۆری ژمارە لەسەر x توان n بوو سەیرکە دەتوانین برین سالب توانی سەرە جارانی سالب توانی ژێرە جاران سەرە توانی ژێرەش کۆ یەک دەکەین یان دەتوانی ئێکس توان دووەکەی بینە سەرەوە بیکە ئێکس توان سالب دوو ئەوجا داتاشراوەکەی بگری یان بە کەرتیش هەریکە هەمان وەڵام دەردەچی ئەوە دەکات سالب دوو لەسەر ئێکس توان سێ. دێین گۆتمان داتاشراوی یەکەم یەکسان دەکەین بە سفر واتە ئێف فەتحەی of ئێکس یەکسان دەکەین بە سفر لێرە دەرێین سالب دوو لەسەر ئێکس توان سێ یەکسانە بە سفر ئەمە ئەو کاتە دەرێ بێ سەرە یەکسانە بە سفر ئێ سالب دوو یەکسان نابی بە سفر کەواتە ئەو نەخشەی لێکەوتی ئاسۆیی نیە کەواتە ئێف ئێکس یەکسانە بە یەک لەسەر ئێکس توان دوو لێکەوتی ئاسۆیی نیە باب لێکەوتی ئاسۆیی نییە لەبەر چ؟ چونکە کە یەکسانمان کرد بە سفر، سالب دوو یەکسانە بە سفر، ئەوەشان یەکسان نابی بە سفر لەبەر ئەندێ دەرێین شیکاری نییە، کەواتە دەرێین ئەو نەخشەیە ئێف ئێکس یەکسانە بە یەک لەسەر ئێکس توان دوو لێکەوتی ئاسۆیی نییە. یەک لەسەر ئێکس توان دوو وێنەکەی بەو شێوەیە سەیر کەن ئە بەو شێوەی لەبەندە لێکەوتی ئاسۆیی لە بۆ ناچێشرێ. ئەوە سەبارەت بە پرسیاری 54. سەبارەت بە پرسیاری 55 دەرێ نەخشەی ئێف ئێکس یەکسانە بە ئێکس کۆساینی ئێکس، ئەو خاڵە دیاری بکە کە لێکەوتی ئاسۆیی هەیە، بزانین لە چ خاڵێک لێکەوتی ئاسۆیی هەیە، دێین دیسان چ دەکەین؟ داتاشراوی نەخشەکە وەردەگرین، داتاشراوی نەخشەکە، ئێف فەتحە، دەکات چ؟ دەکا یەک کۆ کۆساینی ئێکس، داتاشراوی ئێکس دەکا یەک، داتاشراوی ساینی دەکا کۆساینی ئێکس، داتاشراوی گۆشەکەش دەکاتە یەک. بەڵام ئاگاداربە خاڵی لێکەوتەکە لە نێوان سفر و دوو پایە. لە نێوان سفر و دوو پای دەیدۆزینەوە. باشە لێرە داتاشراوی یەکەمی نەخشەکە یەکسان دەکەین بە سفر. دەرین یەک کۆ کۆساینی ئێکس یەکسانە بە سفر. یەک کۆ کۆساینی ئێکس یەکسانە بە سفر. دەرین کۆساینی ئێکس ئەگە یەکەی بینە ئەو دوی دەکا سالب یەک. بزانین چ گۆشەک سالب کۆساینەکەی دەکا سالب یەک دەرێن کۆساین inverse سالب یەک. چ گۆشەک کۆساینەکەی سالب یەکە؟ سەیرکەن لێرە ئێکس دەکاتە پای دەکاتە پای چونکە لە ئاگادار بە لە سفر ئەوە پای لەسەر دووە ئەوە پایە ئەوە سێ پای لەسەر دوو ئێرەش دوو پای ئەوە ئەگەر یەک و سفر بی ئەوە سفر و یەک ئەوەش سالب یەک و سفر ئەوەشیان سفر و سالب یەک ئەوە کۆساین ئەوە ساینە ئەوەش کۆساین ئەوانش ساینن ئێکسەکە کۆساینە وایەکە ساینە ئەوەش کۆساین ئەوەش ساین ئەوانەی دەکەونە سەر تەوەرەی ئێستا لێرە سەیرکەن کۆساینی پای کە 1970 دەکات چەند دەکاتە سالب یەک کەواتە ئەمە ئەگەر لە سفر هەتا دوو پای کۆساینی پای چەندە دەکاتە سالب یەک کەواتە گۆشەکەمان تەنها پای وەردەگرین چونکە لە یەک و لە سفر تا دوو پای تەنها پای کۆساینەکەی بریتە لە سالب یەک کەواتە ئێستا ئێکسەکەمان پای دەرچوو ئەگە بین وایەکەی بدۆزینەوە دەرین ئێفی لە نەخشەکەی دادەنین و ئێفی پای دەکاتە پای کۆ ساینی پای بزانین وایەکەمان چەند دەردەچی پای وەک خۆی کۆ ساینی پای چەندە سفرە کەواتە کۆ سفر کەواتە دەکاتە پای کەواتە خاڵی لێکەوتەکە بریتە لە پای و پای کەواتە تەنها ئەو خاڵی لێکەوتە هەیە کە بریتە لە پای و پای ئەوە سەبارەت بە پرسیاری 55 بینە دەیەم چەند پرسیارێک پرسیاری وزاری قوتابیان پرسیاری یەکەم لە 2016 2017 خولی دووەم دەرێ ئەگەر ئێکس لە نێوان سفر و دوو پای بێت ئەو خاڵە کامەیە کە لێکەوتی ڕوونکردنەوەی نەخشەی ئێف ئێکس یەکسانە بە ئێکس کۆ کۆساینی ئێکسە ئەوە تازە لێکەوتی ئاسۆیی هەبێت سەیرکەن ئەوە تازە باسمان کرد بەڵام ئەوەی تازە حلمان کرد ئێکس کۆ ساینی ئێکس بوو ئەوە ئێکس کۆ کۆساینی ئێکسە داتاشراوی وەردەگری دەکا یەک کەم ساینی ئێکس ساینی ئێکس یەکسان کێ یەک کەم ساینی ئێکس یەکسان کەی بە سفر یەکەی دەبەینە ئەودیوی دەبتە ساینی ئێکس یەکسانە بە یەک چ گۆشەک ساینەکەی یەکە بریتیە لە پای لەسەر دوو پای لەسەر دووش لێرە دادنێ هەر پای لەسەر دووی دەردەستەوە کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی بی پرسیاری دووەم بە هەمان شێوە لە 2018 2019 خولی یەکەم دەرێ ژمارەی لێکەوتە ئاسۆیەکانی ڕوونکردنەوەی نەخشەی ئێف ئێکس یەکسانە بە سێ ئێکس کەم نۆ هەمووی توان دوو چەندە دیسان چەند لێکەوتی ئاسۆیی هەیە با سەیرکەن ئەو پرسیارە نارێ خاڵەکانی لێکەوت دەرێ ئایا چەند لێکەوتی ئاسۆیی هەیە دیسان ئەوە لێرە نەخشەکە پلە دووە داتاشراوی وەردەگرین ئەوە یەک لێکەوتی ئاسۆیی لە بۆ دروست دەبی واتە یەک لێکەوتی ئاسۆیی هەیە ئەو نەخشەیە ئێف ئێکس یەکسانە بە سێ ئێکس کەم نۆ هەمووی توان دوو یەک لێکەوتی ئاسۆیی هەیە پرسیاری سێیەم بە هەمان شێوە لە 2015 2016 لە تەمهیدی هاتووە دەڵێ ئەو خاڵانە ڕوونکردنەوەی نەخشەی ئێف ئێکس یەکسانە بە ئێکس توان دوو کەم چار ئێکس بدۆزەرەوە کە لێکەوتەکە تێیدا ئاسۆییە دیسان داتاشراوی ئەوە داوای خاڵەکان دەکا داتاشراوی نەخشەکە وەردەگری یەکسانی دەکەی بە سفر دەبتە دوو ئێکس کەم چار یەکسانە بە سفر ئێکس دەکاتە دوو، دووەکەی لە نەخشەکەی دادەنێینەوە دەکاتە سالب چار، کەواتە وەڵامی ڕاست بریتییە لە لقی دی کە دەکاتە دوو سالب چار. بێین قوتابیان هەندێک پرسیاری ترمان هەیە، هەندێک پرسیارمان هەیە. ئاگادار بن ئێستا تێبینێکمان هەیە بۆ دۆزینەوەی بەهای K جاری وێ پرسیارێکمان هەیە لە نەخشەکەی نەزاندراوێکی تێدایە بەڵام هەندێک مەعلومات و زانیاریمان دەداتێ لە پرسیارەکەی بەو زانیاری و مەعلوماتە دەتوانین ئەمە نرخی K بدۆزینەوە ئێستا لێرە سەیر پێشەوەی باسی تێبینەکەی بکەم پرسیاری 56 دەرێ لە نەخشەی f x یەکسانە بە x توان دوو کەم K x قیمەتی K بدۆزەرەوە کاتێک ئەوە ئەو y یەکسانە ڕاستەیە لە چار x کەم نۆ دەبتە لێکەوتی نەخشەکە لێرە بەهای K بزرە زانین چۆن بەهای K بدۆزینەوە؟ بۆ دۆزینەوەی K ئەم هەنگاوانە دەکەین، یەکەم، سەرەتا داتاشراوی ڕاستەیەلەکە y وەردەگرین y فەتحەکە لەگە داتاشراوی نەخشەکە f فەتحە دەدۆزینەوە هەردووکیان. دوو، لاری دەکاتە f فەتحەی of x هاوکێشەی یەکەم بەپێی K دەنووسین هاوکێشەی یەکەم بەپێی K دەنووسین. سێیەم هەنگاو چ دەکەین؟ دێین هەردوو نەخشەکە یەکسان دەکەین بێ ئەوەی دەستکاریان بکەین واتە y لەگەر f x یەکسان دەکەین هەردووکیان ناویان لێ دەنێن هاوکێشەی دووەم. بە دانانی هاوکێشەی یەکەم لە هاوکێشەی دووەم نرخی x دەدۆزینەوە. کە نرخی x مان دۆزیەوە دێین ئەو نرخی x ە لە هاوکێشەی یەکەم دایدەنێینەوە کە بەپێی K نووسرایە ئەو کاتەی بەهای K دەدۆزینەوە. کەواتە ئەو هەنگاوانە دەکەین داتاشراوی y و f x f فەتحە وەردەگرین هەردووکیان. دووەم داتاشراوی f x ەکە لەگەر لاریەکەی ڕاستەیەلەکە یەکسان دەکەین هەردووکیان ناویان دەنێین هاوکێشەی یەکەم بەس بەپێی K دەنووسین سێیەم هەردوو نەخشەکە یەکسان دەکەین هەردووکیان ناوی دەنێن هاوکێشەی دووەم دوای هاوکێشەی یەکەم لە هاوکێشەی دووەم دادەنین بەهای x دەدۆزینەوە دوای x ەکەش لە هاوکێشەی یەکەم دادەنین نرخی K دەدۆزینەوە ئێستا لێرە تابیان لە ڕاهێنانی 56 و 57 دەرێ بەهای K چەندە کاتێک ڕاستەیەلەکە دەبێتە لێکەوتی نەخشەکە گوتمان چ دەکەین ئەمە سەرەتا لێرە بەهای K بزرە بزانین چۆن بەهای ئەو K دەدۆزینەوە کە دەرێ f x یەکسانە بە x توان دوو کەم K x دێین چ دەکەین سەرەتا وەرە داتاشراوی نەخشەکەم لە بۆ وەگرە دەبتە دوو x کەم K دوو x کەم K لێرە داتاشراوی y فەتحەم لۆ بگرە y فەتحە دەکات چە دەکات چار دەکاتە لاری دەشتوانی بری لاریەکە یەکسانە بە چار چونکە نەخشەکە هێڵیە بە شێوەی لاری یەکتر بڕی نووسرایە ئەوە چ دەکەین ئەوە دەبتە لاری ئەو دوێ چ دەکەین یەکسان دەکەین واتە m یەکسانە بە f فەتحی x واتە دەرێین چ؟ دەرێین چار یەکسانە بە دوو x کەم K ئەو دوو یەکسان دەکەین داتاشراوی نەخشەکە لەگەر لاریەکە کە y فەتحەکەیە یەکسانیان دەکەین بەس بە پێی چ دەنووسین بە پێی K دەنووسین K یەکەی دەینە دەستە چەپ چارەکەی دەبینەوە لای دەستە ڕاست دەتە K یەکسانە بە دوو x کەم چار ئەوە ناوی لێ دەنین هاوکێشەی ڕەقەم یەک ئەمە دەمانەوێت بەهای چ بدۆزینەوە قیمەتی K بدۆزینەوە بەڵام x مان نەزاندراوە ئەگەر x مان دۆزیە ئەو کاتی زۆر بە ئاسانی دەتوانین بەهای K بدۆزینەوە ئێستا دێن چ دەکەین لێرە ئەوجا دەبی هاوشەشکە دروست کەین سەیرکەن بابەجان هاوشەشکە چۆن دروست دەکەین هەردوو نەخشەکەی یەکسان کە هەردووچان یەکسان کە لێرە واتە y یەکسان کە بە چ بە fx y یەکسان کە بە fx دەین لێرە دەرێن 4 x کەم نۆ یەکسانە بە x توان دوو کەم K x. یاڵە لێرە ئێستا چ دەکەین ئەوجا دێین لێرە ئەوە ناوی دەنێین هاوکێشەی ڕەقەم دوو کەواتە کە هەردووکیان یەکسان دەکەین f x لەگەر y ەکە یەکسان دەکەین کە بووە چار x کەم نۆ یەکسانە بە x توان دوو کەم K x دێین ناوی لێنێ هاوکێشەی ڕەقەم دوو هاوکێشەی ڕەقەم یەکمان لە چێ دروست کرد لە داتاشراوی هەردووکیان یەکسانمان کرد بە پێی K مان نووسی ئێستا دێین بە دانانی هاوکێشەی یەکەم لە هاوکێشەی دووەم. یاڵا هاوکێشەی یەکەم لە هاوکێشەی دووەم دان هاوکێشەی دووەم بنووسەوە چار x کەم نۆ یەکسانە بە x توان دوو کەم ئە لێرە لە باتی ئەو K یە هاوکێشەی یەکەم بنووسە نووسرایە دوو x کەم چار وەرە دوو x کەم چاری دانێ برێ کەم x کەوانە لە باتی K یەکەی دوو x کەم چاری بنووسە لێرە چ دەکەین ئێستا دەبتە چار x کەم نۆ یەکسانە بە x توان دوو وەکو خۆی، ئەو سالب x ەی جارانی ناو کەوانێکە. کەواتە ئەو نەخشەیە هاوکێشەی دووەم کە K تێدا بوو کە یەکەمان لابرد بە دانانی K یەکسانە بە دوو x کەم چار لە هاوکێشەی دووەم، ئێستا تەنها نەزاندراوی x هەیە لە ناو هاوکێشەکەمان. ئەو سالب x ەی جارانی ناو کەوانێکەین دەکات سالب دوو x توان دوو سالب جاران سالب موجەب چار x. x ەکەش جارانی چارەکەی دەکەین. لێرە سەیرکەم بزانین ڕادەی لێکچوومان هەیە ڕادەی لێکچوو چار x کەم نۆ یەکسانە یەک x توان دوو کەم دووکە سالب x توان دوو کۆ چار x لێرە چار x دەکە چار x دەڕوە ئەویان دەبتە سالب نۆ یەکسانە بە سالب x توان دوو هەموو جارانی سالب یەکێکیان دابەشکە سالبەکانیش دەڕوە کەواتە x توان دوو یەکسانە بە چەند یەکسانە بە نۆ کەواتە قیمەتی x توان دوو یەکسانە بە نۆ ڕەجی بدێ جارێک بە موجەب جارێک بە سالب ڕەجی نۆ چەندە؟ دەبتە موجەب سالب سێ. کەواتە چەند قیمەتی x مان لە بۆ دەرچوو؟ دوو قیمەت. دێین سەیر کەن بابە ئەو x ەی لێرە دادەنینەوە لە هاوکێشەی یەکەم بە دانانی. لە هاوکێشەی یەکەم لە هاوکێشەی یەکەم بۆ دۆزینەوەی نرخی k یەکە. کەواتە ئەگەر x چەند بی؟ گوتمان جارێک x سێ بی جارێک x سالب سێ بی. دەیست دەکەین ئێستا x ەکەی دادەنێین دەی دەی هاوکێشەی یەکەم دەرین k یەکسانە دوو جاران سێ کەم چار دوو جاران سێ دەکا شەش شەش کەم چار دەکاتە دوو کەواتە نرخی k دوو دەرچوو k چەند دەرچوو k کردیە دوو ئەو جارە ئەگەر x سالب سێ بی دەکا k یەکسانە دوو جاران سالب سێ کەم چار دەکا سالب شەش کەم چار دەکا سالب دە کەواتە نرخی k بریتە لە سالب دە کەواتە چەند نرخی k مان لە بۆ دەرچوو دوو نرخی k یەکیان موجب دووە ئەوی دیکەشیان بریتە لە سالب دە ئەوە سەبارەت بە پرسیاری 56 بەو شێوەیە نرخی k دەدۆزینەوە بینە پرسیارێکی تر بە هەمان شێوە پرسیاری 57 لە 2016 2017 خولی یەکەم دەرێ نەخشەی f x یەکسانە بە k x لێکەوتەکەی بریتە لە y یەکسانە بە سالب سێ لەسەر چار x کۆ سێ بەهای k بدۆزەرەوە نرخی k چەندە لێرە سەکەین گۆتمان داتاشراوی نەخشەی f x وەردەگرین دەکات چ داتاشراوەکەی دەکات سالب k لەسەر x توان دوو توانی ژێرە بە سالب جارانی سەرە ژێرەش توانەکەی کۆیەک دەکەین و هەروەها داتاشراوی وەش بەگرین دەکات چەند دەکات سالب سێ لەسەر چار کەواتە لاریەکەمان سالب سێ لەسەر چارە گوتمان هاوشەی یەکەم چۆن دروست دەکەین سەرەتا یەکسانیان دەکەین لاریەکە لەگەر f فەتحەکە یان y فەتحە لەگەر f f فەتحەکەی x ەکە یەکسانیان دەکەین دەرێی سالب سێ لەسەر چار یەکسانە بە سالب k لەسەر x توان دوو. زۆر باشە ئێستا لێرە سالب لەگە سالبی دەڕوا ئەگەر بین چ بکەین دوولا و دوو نێوانی بکەین سەیرکەن چار k تۆ پێی k دەنووسی یەکسانە بە سێ x توان دوو کەواتە k یەکسانە بە چارەکەی دەبینە ژێری سێ لەسەر چار x توان دوو ئەوە ناوی لێ دەنێم هاوکێشەی ڕەقەم یەک. کەواتە هاوکێشەی ڕەقەم یەک بە یەکسانکردنی داتاشراوەکانی هەردووکیان k یەکسانە بە سێ لەسەر چار x توان دوو دەرچوو. دێین ئێستا هاوکێشەی ڕەقەم دوو بزانین چۆن دروست بکەین. گوتمان هەردووکیان یەکسان دەکەین. دەرین y یەکسانە بە f x واتە سالب سێ لەسەر چار x کۆ سێ یەکسانە بە k لەسەر x. ئێستا لێرە دێین ئەوجە چ دەکەین؟ ئەوە ناوی لێ دەنێین هاوکێشەی ڕەقەم دوو. باش گوتمان ئێستا ئەمە ئەگەر هاوکێشەی شیکار بکەین دەی بەپێی x بێ ئێستا نەزانراوی k تێدایە دەی نەزانراوی k یەکەی لا دەبەین بە دانانی بە دانانی هاوکێشەی یەکەم لە هاوکێشەی دووەم یاڵا هاوکێشەی دووەم بنووسەوە سێ سالب سێ لەسەر چار x بەڵێ کۆ سێ یەکسانە x وەک خۆی لە باتی k یەکەی چەند دادنێین سێ لەسەر چار x توان دوو سێ لەسەر چار x توان دوو ئەوە ژێری یەکە هەڵدەگەڕێتەوە سالب سێ لەسەر چار x کۆ سێ یەکسانە بە لێرە ئەوە ئەگەر هەڵی گێڕینەوە دەبتە سێ لەسەر چار x توان دوو جاران یەک لەسەر x یاڵە لێرە ئێستا ئەمە دێین ئەو x ە لەگەڵ x ی کورت دەکەینەوە ئەوە کورت دەبتەوە سالب سێ لەسەر چار x کۆ سێ یەکسانە بە سێ لەسەر چار بۆ x توان یەک چونکە x ەکە لەگەر x ەکەی خوارێ کورت بۆوە ئێستا هەمووی جارانی چاری دەکەین جاران چار ئەوە دەڕواتە سالب سێ x کۆ ئەو دەبتە 12 ئەو چارەش دەڕوا ئاگادار بە چارەکە بەشینەوەی دەکەین لۆ هەردوو لای جاران دەکەین ئەوەش دەکاتە سێ x یاڵا ئێستا لێرە x ەکە سێ x ەکەی دەینە ئەو دیوەی دەبتە سێ x کەم سێ x دوازدەکەی دەبینە ئەو تۆ سالب دوازدە دوازدەکەی دەبینە ئەو دیوی سێ x ەکەی دەینە لای سێ x ەکە سالب سێ x دەگەرەوە دەکات سالب شەش x یەکسانە بە سالب دوازدە کەواتە x یەکسانە سالب دوازدە دابش سالب شەش کەواتە x دەکاتە چەند دەکاتە دوو کەواتە نرخی x چەند دەرچوو نرخی x کردیا دوو کەواتە ئەگەر x ەکەمان دوو بی x ەکەمان دوو بی لێرە دێین چ دەکەین دووی لە چێ دادنینەوە گوتمان دووی دێن لە هاوکێشەی یەکەم دایدێنینەوە کەواتە k یەکسانە دەی بەدانانی لە هاوکێشەی یەکەم کە x چەند دەرچوو تەنها x ێکمان لۆ دەرچوو ئەویش x ەکەمان چەندە موجەب دووە دەی دایدەنێ سەیرکەن لێرە دەرێن k یەکسانە سێ لەسەر چار کەوانە دوو توان دوو باشە دوو توان دوو دەکات چار، چار لەگە چاری کورت دەبتەوە دەبتە سێ لەسەر چار جاران چار، چار لەگە چاری دەڕوا کەواتە نرخی k دەکات چەند؟ نرخی k دەکاتە موجەب سێ کەواتە نرخی k چەند دەرچوو؟ نرخی K بریتییە لە سێ. ئەوە سەبارەت بە پرسیاری 57 بەو شێوەی نرخی K دەدۆزینەوە. یازدەم، دەرێ چەند پرسیارێک و پرسیاری وزاری. پرسیاری یەکەم، لە 2019 2020 خولی دووەم بەهای K بدۆزەرەوە کاتێک ڕاستەهێلی y یەکسانە بە دوو x کۆ یەک دەبێتە لێکەوتی نەخشەی f x یەکسانە بە K x کەم x توان دوو ئەوەش بە هەمان شێوە داتاشراوی هەردووکیان وەردەگری یەکسانیان دەکەی نرخی K بەتەنێ دەیلیەوە دەکەی هاوچێ ڕقم یەک دوای بە هەمان شێوە هەردوو نەخشەکە یەکسان دەکەی دەکەی هاوچەی دوم K دادەنێی بەهای K دەدۆزێ دەبتە B یەکسانە بە K یەکسانە بە چار و هەروە K یەکسانە بە سفر بەڵام سەبارەت بە پرسیاری دووەم 2019 2020 خولی یەکەم دەێ بەهای K بدۆزەرە بۆ ئەوەی نەخشەی f x یەکسانە بە x توان سێ کەم K x لێکەوتی ئاسۆیی هەبێت لە x یەکسانە بە سالب یەک دێین لێرە مادەم لێکەوتی ئاسۆیی هەیە داتاشراوی نەخشەکە وەردەگرین سەرەتا دەبتە سێ x توان دوو کەم K لێرە لەبەرەوەی لێکەوتی ئاسۆیی هەیە کەواتە داتاشراوی یەکەمی نەخشەکە لە سالب یەک سفرە بابە چکە بەپێی ئەو پرسیارێک کە دای تێمە دەرێ لێکەوتی ئاسۆیی هەیە کەواتە لاریەکەمان سفرە دەین چ دەکەین دەرین f فەتحەی سالب یەک دادەنێی دەکاتە سێ جاران سالب یەک توان دوو کەم K داتاشراوی یەکەم لە سالب یەک سفرە سێ ئەوها دەکات سێ سێ کەم K K یەکەی دەینە ئەو دیوەی دەکاتە K یەکسانە بە موجب سێ کەواتە وەڵامی ڕاست بریتە لە لقی D کە K سێ دەردەچی. پرسیاری سێیەم بەهەمان شێوە 2020 2021 خولی یەکەم بەهای K بدۆزەرەوە کاتێک ڕاستەهێلی y یەکسانە بە سێ لەسەر چار x کۆ سێ دەبێتە لێکەوتی نەخشەی f x یەکسانە بە سالب K لەسەر x ئەوەش بەهەمان شێوە داتاشراوی هەردووکیان وەردەگری یەکسانی دەکەی بەپێی K دەنووسی ناوی دنی هاوچێ ڕەقەم یەک و دوای هەردووکیان یەکسان دەکەی ناوی دنی هاوچێ ڕەقەم دوو هاوچێ ڕەقەم یەک لە دووەم دادەنێی بەهای K دەدۆزیەوە K دەکاتە موجب سێ. پرسیاری چارەم دەرێ بەهای A و B چەندە بۆ ئەوەی نەخشەی f x یەکسانە بە x توان سێ کۆ A x توان دوو کۆ B لێکەوتی ئاسۆیی لە خاڵی یەک و دوو هەبێت چ دەکەی ئەوە سەرەتا قوتابیان لێرە ئەوە سەرەتا ئەو خاڵە چەند و چەندمان هەیە ئەوە x ئەوە y لێرە سەیرکەن ئەوە x ە ئەوە x ئەوەش y لێرە پاسەدانی دەکات دایدەنەی لە باتی y ەکەی دووی دادەنەی لە باتی x ەکەش یەکەی دادنی دەبتە یەک کۆ A کۆ B ئەگە یەکەی B ناودیوەی دەبتە A کۆ B یەکسانە بە یەک ئەوە ناوی لێنێ هاوچێ ڕەقەم یەک دوای چ دەکەی پاشان لەبەرەوەی لێکەوتی ئاسۆیی هەیە داتاشراوی وەردەگری داتاشراو وەردەگری سێ x توان دوو کۆ دوو A x دوو A x لێکەوتی ئاسۆیی لەو خاڵەدا مادەم لێکەوتی ئاسۆیی داتاشراوی سفرە لە x ەکە یەکسانە بە یەک کەواتە f فەتحەی یەک دانێ دەبتە سێ جاران یەک توان دوو کۆ دوو A جاران یەک باشە لێکەوتی ئاسۆی گوتمان هەیە کەواتە داتاشراوی سفرە دەری سفر یەکسانە بە سێ کۆ دوو A سێ کۆ دوو A سێکە بینە ئەو دوو دەبتە سالب سێ یەکسانە بە دوو A A یەکسانە بە سالب سێ لەسەر دوو کەواتەوە A مان دۆزیەوە بەڵام دەرێ نەزاندراوی B شم لۆ بدۆزەرەوە ئێ نەزاندراوی B کو دەدۆزیەوە دەی لێرە دادەنێی هاوچەی یەکەم گوتمان چییە A کۆ B یەکسانە بە یەک کە دروستمان کرد دەی لێرە دادەنێی دیسان بە هەمان شێوە سالب سێ لەسەر دوو کۆ B یەکسانە بە یەک هەمووی جارانی دووی کە دەبتە سالب سێ کۆ دوو B یەکسانە بە دوو سێکەی بە ئەو دووی دوو B دەکاتە پێنج B یەکسانە پێنج لەسەر دوو. کەواتە وەڵامەکەی بەو شێوەی دەدۆزینەوە بە ئیستفادەکردن لە چ لێکەوتی ئاسۆیی سەرەتا خاڵەکە پاسادانی دەکەی یەک و دووەکەی دادەنین لە جیاتی f x ەکەی دووی دادەنین لە جیاتی x ەکەش یەکی دادەنین ناوی دێنین هاوچێ ڕەقەم یەک چونکە دوو نەزاندراوی تێدایە دوای لەبەرئەوەی لێکەوتی ئاسۆییە داتاشراوی نەخشەکە وەردەگرین یەکەی دادەنین یەکسانی دەکەین بە سفر نرخی A دەدۆزینەوە پاشان نرخی B ش دەدۆزینەوە قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.